سلاوتان لبید لناو بازاری شهر سلیمانیم دەمەوێت لەگەڵ کامیرامانەکەم لەگەڵ هاوڵاتیان دابین بزانین هاوڵاتیان لەسەر پرۆسەی هەڵبژاردن و ساختەکاری تێیدا چی دەڵێن و ئەوان پێیان وایە کە ئەو پەرلەمانتارانی کە بە دەنگی ساختە چوونەتە ناو باڵەخانەی پەرلەمان ئایا دەتوانن شەڕی و داکۆکی لە مافە ڕاوەکانی ئەوە بکەن و لە کۆتاییشدا دەڵێن ئایا تۆی هاوڵاتی تا چەند لە بڕیار و مۆقیفەکەی کۆمەڵی دادگەری ڕازیت کە ڕەتی کردەوە بچێتە پەرلەمانێکی ساختەوە و وتیان ئێمە چوار ساڵی ئایندە لە دەرەوەی پەرلەمان داکۆکی لە مافە ڕاوەکانی هاوڵاتیان و خەڵک دەکەین و بە هیچ شێوەیەک ملکەش ناکەین بۆ ساختەکاران و بۆ هەڵبژاردنێکی دیزاین کرا لەگەڵماندا بن و بینەر. پێت وای ساختەکاری کراوە؟ بەڵای پێم وایە ساختەکاری کراوە ڕەوەڵام. چونکە قەبارەی هەڵبژار ڕێگە بۆ شێوازنێکە خڵی چاوەڕ ڕێگەر یعنی کۆمەڵە لیست و لایەن نەبوو کە شایستە بوون دەنگەکانیان ئەگەر ناعیلاجی خۆی مێنێتەوە زیاتر بکات لە باتی ئەوەی کە وەک خۆی مێنێتەوە بێژگار کەمی کردووە. دەنگی لایەنە دەسەڵاتدارەکانی کە بەرپرسیارن لەو دۆخە خراپەی کە بەسە خەڵکیان هێناوە زیایی کردووە. وەڵاهی تەبعاً ئەرەوەڵا. بەڵامی تر بۆ پێیشی کە دەسەڵات باسی هەڵبژار ناکاو ساختەکاری نەکراوە سەیرە لەگەڵ ئەوەی کە ئەم هەموو قەیرانە بەسە خەڵکە هاتەوە دووبارە خەڵک دەنگیە بدە بە هەمان دەسەڵات. لە هەردوو بارەکە کارەسازە ینی گرابی و نەکرابێت کارەسازە کرابێت کارزار نەکرابێت کارسازە لە کاتێکە کە کۆمەڵی دادگەری و بڕیاریدا کە ناچێتە پەرلەمانێکی ساختەوە چی ئەڵێ لەسەر ئەو بڕیاری؟ وەڵاهی دەنگەکانی کۆمەڵی دادگەری ئێژگار کەمی کردووە و بە نەچوونیشی باوەڕ ناکەم کاریگەریی وایە بێ بەڵام بڕیارەکەی بە شیاوەزان ڕاستە لە وچە کاریگەری دروست نەکات بەڵام لە ڕووی ئەوەی کە پەرلەمان پێبخات بەڵام بۆمان دەردەکەوێت ئەم حیزبە ئەم کۆمەڵەیە کە کۆمەڵەیەکی ئیسلامین یاخود دەسە جەمعیەکی ئیسلامین هەمیشەی ئیمتیازیان ڕەت و دۆتۆ لە بەرامبەر بەرژەوەندی گشتیە کارێکی باشەکەن ڕوسپی لای خەڵک و لای خۆشە ئەی پێت وایە ئەو پەرلەمانتارە ساختانی کە ئەچنە پەرلەمانەوە پەرلەمان خۆی مؤسسەیەکی گرنگە بەڵام کاتێک پەرلەمانتاری ساختەی بۆچێ پێت وانییە کە نەتوانن بەڕاستی داکۆکی لە مافی ڕەوەی خەڵک بکەن ئەوانە ساختە چیت لە کۆتاییە؟ ئەو کەسانە من نازوانم نازانم ساختە چین یا ساختە چینینەوە قینا مەبەستم ئەوەی لە هەڵبژاردنێکی ساختەوە ڕۆیشتوو وەڵاهی تازە خۆچوون سەرکەوتوون هیوام وایە ئیسفادە بە خەڵک بگەن و سوود بە خەڵک بگەن و شتە بەدە بەرژەوەندی میلەتای بێت پێت وایە ئەمان بە ساختە چوو بن خزمەتکەریان پێت وایە ئەمانە بنە بار بەس ئەگەر بە ساختەیەشی بدم ئەبنە بەپەر بەزەگە بە ساختەی نەش بدن خزمەتی خەڵکەکەن وەڵاهی خۆی ساختەکاریە دەکرێ بتێونەتەوێت پێت وایە پەرلەمانتارێکی ساختە بچێتە پەرلەمانەوە ئەو دەورەی نابێت کە پەرلەمانتارێک بەڕاستی بە دەنگی خەڵک ڕۆیشت بێ؟ وەڵا لەوانێ ئەو زیاتری هەبێ لەوەی کە بە دەنگی خەڵک ڕۆشت بێ لەبەرەوەی ئەوانەوانێ ئەو ساختەکاریە کە نەروانەی بنەوە پێت وایە ساختەکاری کرابێت؟ زۆر زۆریش نەکەم چونکە چەنا کە چۆ بۆ دەنگان ینەگە دەوتەتی نایخوێنێتەوە پارتۆ جەکە چۆتەوە ناخوێنێتەوە پەنجە وەرناگرێتی ئەو کارتەکەم وایە کە من نانێشتۆ دەکبا دەنگەکەشیا دەنگەکان پوچەڵ کردوێتەوە پێت وایە ئەمە زیاتر خەڵک بێ هیواکە ئەم جۆرە مامەڵەیە؟ ئای تەمان خەڵک ئەمەلی بەیش نەماوە کۆمەڵی دادگەری پەرلەمانی ڕەت کردە وتی ناچمە پەرلەمانێکی ساختەوە جەناب لەسەر هەڵوێستەڵیش منیش لەگەڵیانم لەگەڵ هەڵوێستام بەڵا ئایا تەنفیز ئەکرێ مامۆسعادی باپیر لە کۆنگرێکی ڕۆژنامەوانییە و بڕیاری ڕاگەیاند کە وەک کۆمەڵی دادگەری ناچنە ئەو پەرلەمانە ساختەوە ئەمە دۆستە بەرزە نرخێنی؟ تەبعاً بەڵام ئایا کەس گوێیان لێ ئەگرێ؟ پێت وایە دەسەڵات گوێیەکی نییە بۆ بیستن؟ نەخێر بە هیچ شێوەیەک ئەڵێ هەرە بێ خۆم هەرە بێ خۆم بم وا لە خەڵکەکان کە ئیتر بێ ئومێدیش بێ لە هەڵبژاردن لا هەموو شتێ بێ ئێستا زۆری چەنا کەسە ناسمە نەچوون بۆ دەنگان لەبەرەوەی باوەڕیان نەبوو کە گۆڕانکاری دروست جوانە گۆڕانکاری دروست نابێت؟ نابێت و ناژێ بە حیاتیشی نابێت یعنی بەم هەڵبژاردنە خەڵکیان نائومێد کرد؟ ئەرەوەڵا زۆر زۆریش نەکەم جەنابوو چی ئەڵێ لەسەر ئەم ساختەکاریانە؟ وەڵا منژەڵ ساختەکاری و پارتی ئەوندن دێن بوان کرد یان ئێچێتی ئێژیتی جوندی ندێن ئەوە ساختەکاری کراوە زۆریش پێت وانییە ئەم خولەی پەرلەمان مەبەستمان پەرلەمانیە بەڵام ئەم خولەی کە ئەم یەتەوە بەردەممان
هست ناکی لوازه بیل بروی با سخت کاری چونه تو شونه؟ بره والله بره والله حزه ازم سخت کاری بیش اوش چون لا پرلمانی اشته خط سخت کاری انجام من لا اما کشور شما سخت کاری نبی با باشه من ای حالا یه استقیق کاملی دادگری و پیچونه که آوا و تی نچمه و پرلمان سخته والله برم چی نازم کاملی دادگری ما بسا علی باپیر از دن ناسم والله برم چی نازم پسیونده چیه و تی نچم نه دبانه چیه بانه چیه وانی پرلمان یوال یک ردوه هیچ قرصایی نماوا بلام خودی پرلمان گرنگا بلام ام فراکسیون تازانه که اچن بم ساختکاری او لاوازیان بله والله فات بله والله ساختکاری جو کراو ام جاری ساختکاری جو کراو بوچی اسا گفتگوی یک تقل لگل و هاوریتا اود باورم به هیچ نما بوچی لبرم ساختکاریه ناخير هل اوي كحكمي كردستان كا سي سال زياتر كاكا يسوى اللي بي خلق بلي الرحمه لا صدام من وين بينا خوشه خلك ايش حقيتي ازام له خو خوشه بيستي صدام نيه لنا راحتي امانه ازعاج ووالي اينا اينا هيك كسي لقومي خوي لا رينيه دا صلاة الله اللي هل بجانا بعمل بقورن بلا عمل بجانا اشياء قورن بس اختكارين يلا اي جادة باشا دا تشاشي كان من ممنونم چی مکبه پاره به هرچی به ایم چاکی کنده ای همان رازگونی روژی ست کنالی وکو یه وقصه که بلام سودی نیه که که جان خوال گوینیه گوینیه با بیستن نایی کن بسلحاتی خویان چی هم بیو اوه کن توا همو حزب کن بام پرسیارت لشن ابو کم کومالی دادگری ایساکی کشای ولا پرلمان ولا بشتر پرلمان ولا بشتری ناکین موقفی کی چونه پیت خوی موقفه که باشه بلام سودی نیه ده بزم ایگوره یعنی نقل ام ده سلاته پیت و دو خی دروز بو نه والله یک ایگور بیانه گوره ده یعنی پیت و ام ده سلاته نه زور بیگیون با بلایم با کردیه والله بیگیو بیگیون مصلحتی خویان اوی انا خوازه که که جان بقصه منو تو نکن اجینا ام ساخته کاریم جاره بیتاقتی کردی والله بطاقتك واي كدم علم ام جار اگر راس كن پاتو يشتي دا وين كزخت خنسا او ملت شو مستحقين او ملت يكون مستحقه خرابن كوداتي نا كن دروكن لبريتن يا بما دا اي اي نا چ خازانجك من كدول دوي صدام دا على بيمبل كهرباء معدلها ابو يسا نيواني بخوانا و 9000 ما هرب موليده بچي بيم ها دي ده هر کار با کم بوده که با او خلق بزنی استفاده کرد و چی استفاده کرد که رو پیام بله. یک وای انفراکسیونانه که بدنگی ساخته اچن پارلمان دوری کی وای نه برای با ساخته چون؟ والله من نه دوام بلم ساخته خو من نه زم لعملیات که زور ریکو پیک بودم جاره لهمو جاره را با پارتی و با یکی تو همویه و بلام اگر لجیاز که غلط بوده نه زنم. اگر وابیت او اگر وابیت اون پارلمانتاری ساخته وانیه اگر بو بی اگر والا آره والا بالا من از زنم که که جان ای و خو ای و نشان ایشه که خود آنها من کره که خود مرشح بولم جاره بالام که که جان نهیه من کانم دست راو نازنم والا طبعا پینا خوشم اگر بخشی منی بکده خوی ترشح نکت اگه بخشی منی بکرده ما مصلا پیتان وای که پارلمانتاری کی ساخته اگه بچه تا پارلمان و دوانه داکو کی راست قینه لما فراوکانی خلق او چون الله زوری اوه بلا هم با کرتیه که پارلمانتار اوه دفاع لدنگکانی که دفاع لخلقه که که و با یا سادانان چه تا اوه اگر به سیری رابردو کن بتایبتی خلی رابر دو و کوپیایی زیادانن را مجموعه نوی بسیط گور را و مجموعه یعنی خلق مشغول کرا و پرلمانیش مشغول کرا بشتی بسیط او اجینال چهار سال رابر دو من قناعت من یاسا کی جوان و رکوبیک در چوبه که کاتی که پرلمان تارگان پرلمان تار اینن گی خلق من است که پرلمان تارگان مونده پرلمان تاری ساخته تو بلینم خلی شش تو آن اداره کوکی بکنی خراب تره بی. او کسی که یعنی بیای به کوی گشتی قصه که
ابي وابلين اما ام برلمان سختي كي زوري تي اكراوا بلان بغشتي هبوني باشتري لنبوني اگر برلمان نبي وكو بروسي برلمان نالي وكو هيكلتي برلمان نالي ك د صلاتي يا سادانا اموكو او برلمان تارانا دلين ك بدنجي كي سخته چونته او شونا بيتاوايا ام كسانه بتوانن ك براسي داكو كي كاري كي راستقي نبل عرب قسي كي جواني على هر شتل سر باطل دروز به باطله يعني تول از جگه کا بتو نوش کی کا او جگه نوش نبه کاته تو نوش کو دروز نه بعد از نوش تواب بارو لقب لبه همو شت کان تیابه بس تو شت کی تیانه کا اساس او جگه کته جگه کت بو نوش ناشه نابه نوش تیا کی لو چه منع ايش کرا به تو لانه اما پرلمان وا هسته کم کا بمشي و سخته یا کومل خلقی سخته چی ته تا او کومل خلقی سخته چی به تاکید هل إشيان سخت جتي أبي بداخوا من لكو دوستان هني لدوين يكو هتاكو يا سهر سخت كاريبو هر سخت كاريبو كراوا و مليون كو 200000 كاس دنيا لكو دوستان معقولة 800 خصوري لا إشي تر بردي بيتي باحكي تري أم هم حزبة بردي بي أنا مانا يعني ما شيء يعني عيبة يعني تو خرج لخواك خرج ملتك غزل حقك تو دین نیه، ضمیر نیه، وجدان نیه، کرامت نیه غشونه که این ملتی خود یعنی ما چونه به جار نیه، دوان نیه، یعنی هم کردوسانه هم تیگه ها مثل یکا تیگشتی حال بجاردن شوازشی دیموکراسیه اگر تو ایمان ده به دیموکراسیه نبی خشکی دیموکراسیت یعنی نیه قلب حرتی خوی دنگه ها نبی او الى سرابی او حزبانات زیلی بکن مونی دا مزراوی پرلمان گرنگه بلان پیت وایا ام ستافو ام فراکسیونانی که ایسا چن بساخته دوریان هبی هز ناقی لعوازه بن ام آنی که بساخته چن با چون لعواز نابن ایسا ام همو حزبانی که دنگه ها زوریان دنگه کانیان دیر نیه دنگه کانیان خوراوه آیا شیخ چه بردیوتی چه خواردیوتی امه انجایه باشه اگر تو دولتشی درشی اما بو نکه تیه گشتی تو نتوانی او که یکی نتو جهاز چون جهاز دو پنجه مور این یک رید چی الان سر بریارقی کومل ایدادگری که بریار ایداد نچه تا پرلمانی که ساخته و کورا یک تو جناچه کومل جناچه اگر یشیتی من یشیتیم خوشه اگر او یشیتی ها بچه ناو حکومته هم بحاتی به یشیتی نازنم چون شه سختی لیکره ها ظلمی لیکره ها سختی لیکره ها فروفیل لیکره ها تو پیدوه پردی دیمگرادی کرسان کردویتی تو پیدوه پردی دیمگرادی کرسان کردویتی که که تو از این چون اگر یشک ربع موچه باب خلق موچه خلق ببره قوتی خلق ببره جانی خلق تانکا لموچه موچه خانشین ببره ل اوی چواسه هزاری بو پیان چواسه هزاری بو یشک او یجدانه ای بیر دزی شکا تزویری شکا هموش تشیل دزید تکشتی لکردوسان نیه عدالت نیه دیموکراسی نیه هشتی نیه هر رمچیه کرد لکونه و هر وابو و هنویتی بمشیوه روشگارکانی اوان جاواز بو روشگارکانی ارز جاواز بو اوی ام هل رخصا و بو ملتی کرد به حیاتی نرخصیه جارشی تر امیلی چیز چیه به حیاتی نشد دوخی جارانی بل اگر توزیع کرامت یعنی به شخصیت یعنی به رشای ملتی خوان خوش بیه امین نو اگن با امان بلام امان بکن بخواه روخی سخته ای اما یکم جاریان نیه شو رو جمعانه سخته اگن اره والا تنها بزویت یا لب دنیا ده صلاتی خواه یعنی اینا او دنیا جانه گوری او پرلمان تارانی که بسخته اچن دوری که ایجابی بگیرن لپرلمان یعنی مادم بسخته ای چون دوری که ایجابی نگیرن والای یعنی بتاکو تره اگر داری که پرلمانی ساخی تیابیه اندامی ساخی تیابیه ما باقی که بود ده صلاته همو ای شیطان کردو به اجباری و به حزبایتی بریارقی کومل ایدادگری چون الله سنگین باشه نگر معارضگان با عام یک بگرن شته باشه کومل ایدادگری چون در و پارلمان به ایجابی زنی طبعا معارضان اگر لگال ده صلاتا یک نگرن
شتی باشه بۆ میلەت وەکو گەنجی پێم خۆشە دەڵێم گەنجی خوێنەواریشی لەوەی کە ئەوترێت کە ساختەکاری کراوە باشە کە ساختەکاری بکرێت ئەمە خەڵک بێهیوا ناکات چۆن خەڵک بێهیوا نابێ خەڵک بێهیوا چاک بووە وایەن لە خەڵک کردەوە خەڵک ئەمەلی نەماوە هەڵبژاردن درووێ خەڵک هەر هەڵبژاردن بکرێەوە نەکرێ وەکو یەک وایە پەرلەمان ناوەندێکی گرنگە بەڵام کە تۆ پەرلەمانتاری ساختی بوو ئەبەی ئۆتۆماتیکی وای لێکە ئەو ڕۆڵەی خۆی کەم بێتەوە چاوەڕێ دەکەی ئەم پەرلەمانتارە ساختانە دەورێکی ئیجابی بگێڕن پەرلەمانتارەکان هەموویان هەر وەکو هەیکەلێکن هەر وەکو هەیکەلە دانراون ئینە هیچ سوادی نییە هیچ شتێک کۆمەڵی دادگەری ئەڵێ من ناچمە پەرلەمانێکی ساختە و بڕیایدا ئەم چوار ساڵە دەوری پەرلەمان بێ پێت چۆنە ئەگەر وا بکات سەرکەوتووە بێ ئەگەر وا بکات سەرکەوتووە بێ بەڕاستی خۆم دەگەماوە بە کۆمەڵ پێشتر بەس ئەم جارە دەگەم نایە بە کەس ئەگەر بڕیارێکی ئاوابات پشتیوانی یەکی بۆ بژانێت نەکرێ وەڵڵاهی ساختەکاری کراوە بەڵگە هەیە وەڵاهی تر بڵێم چی کوردەوەتەی هەیە ئەر بەو بەزمە ڕوات و یەتوە ڕوا بە هیچ شێوازێ چاک نابێ ئەگەر وابێ تێگەی ئەگەر ئەمانە ساختەکار بن بە جریان فراکسیۆنە نەتوانن بە ساختەی کە چوونەتە ئەوێ دەورێکی باش بگێڕن خۆی هەر ساختەکاری لە بنەڕەتاوە کە دەست پێکرد هەر بە ساختەی ئێڕۆی نەوەڵا هەر بە فڕوفێڵی خۆیان ئەتوانن ئیشەکە بەڕێ بکەن و شێوازی با بڵێن حیزبەکەیان چیان پێ بڵێ بەو شێوازە ئەجوڵێنەوە ئەژنا وەکو کە تۆ بنەمای ساختەکاری بەکارێنی نەوەڵار بە ساختەی ئێڕۆ ساختەکاری کراوە و ئەیکەن و ئیترەوە شتێکی ئاساییە ئەمە خەڵک بێ هیوا ناکە ئیتر خەڵک لێ بۆتەوە خەڵک وازیە ناوە کۆڵیە تەواو ئەو پەرلەمانتارانەی کە چنە پەرلەمانەوە پەرلەمانێکی ساختە پێت وانییە کە دەورێکی فعال نابین لەبەرەوەی خۆیان بەدەنگی خەڵک نەڕۆیشتون تابعان ئەوانە بەدەنگی خۆیان نەڕۆشتوون بەدەنگی خەڵک نەڕۆشتوون نوێنەری خەڵک دین دڵەکەم دادگەری بڕیاریدا نەچێتە ئەم پەرلەمانە ساختەوە چۆن هەڵێسەنگێنین بڕیار وەڵای ترەوان ئازادن هەچ کەسە ئازادە بچێ یان نەچێ هیچ لە مۆزوع ناگۆڕێ ئەوان سەرۆکی پەرلەمانیان دەرکرد هیچ لە مۆزوع نەگۆڕا خود وەکو حزبێکە ئیمتیازێک ڕەت دەکاتەوە لەبەر ئەوەی کە شەرعیەت زاڵ بێ بەسەر ناشەرعیەت و ساختەکاریە ئەمە چۆن هەڵەسەنگێری کە کۆمەڵی دادگەری سێ پەرلەمانتاری نانێرێت و ئیمتیازەکانی هەمووی ڕەت دەکاتەوە ناچێتە حکومەتیش ئەمە هەڵوێستانە بەگرێت لە من بەڕای من شتێکی باشەکەن شتێکی جوانە هیوادارم هەموو خەڵک چاو لەوان بکە وەڵاهی ساختەکاری هەر کەناڵە و بە شێوازێک باسی ئەکات ئێستا بۆ نمونە خۆت پێ چۆنە من وەکو خۆم هەڵبژاردنی کوردستان هیچ پێنج ساڵ پێنج جار دەنگدان کراوە تا ئێستا نەچوون بۆ دەنگدان بڕوان پێی نییە نەک لەبەرەوەش کەسی ڕاستەقینە کە هەڵەبژێرێت لە شوێنی بڵێن کە ئەچێتە ئەو شوێنە هیچ شتێک بۆ هاوڵاتیان ناکات یعنی تەنها ڕێکلام و هەڵبژاردن و ئەو شتانەیە تۆ سێقە بە کۆمەڵی کەس دەکەی ئەڵێ ئەمە گەر بچێتە پەرلەمانی کوردستان لەوانەیە کۆمەڵی شوکار بکە بۆ کۆمەڵێ خەڵکی فەقیر و هەژار بەس کە چویە ئەوێ تەنها دەنگە تەنها سەوتێک دەرەکات وایە کەسانی کە ئەچنە ئەوێ بەتایبەتی ئەمە هەڵبژاردنەی ئێستا چوون بە حەقی خۆیان چوون بە دەنگی دەنگدەران چوون یان بە ساختەکاری چوون وەک ئەوەی کە کۆمیسیۆن ئەیڵێ بڵێ بەڵام لە ڕاستی وایە ئەوە هەن نازانی وەکو کۆمیسیۆن وەکو خۆم بۆ هەنێت لەیەن بڵێ گومانم هەیە لە سەدا سەد گومانم هەیە بۆ هەنێت لەیە وەڵاهی وەکو هاوڵاتیەک منیش لەو قەناعەتەیان بۆکو هەڵبژاردنەکانی تر بەڵێ ساختەکاری کراوە ساختەکاری نابێتەوەی کە خەڵک بێ هیوا بێت لە پرۆسی دەنگدان بەروەڵا هەموو وەکو لە هەموو هەڵبژاردنەکانی پێشووترە یعنی بێ هیوا بوون بەڵام ئیتر کوردەواری ئەڵێن چیان دەسەڵاتە دەسەڵاتمان چییە ئەو پەرلەمانتارانەی کە بە دەنگی ساختە ئەچنە پەرلەمان خۆی مؤسسەی پەرلەمان مؤسسەیەکی گرنگە بەڵام کاتێک کە پەرلەمانتاری ساختەی بۆچێ پێت وانییە کە کوالێتی پەرلەمانیش دابەزێنێت و خزمەتی خەڵک نەکەن بەڕوەڵا کە چۆنەڵی شتێک کە لە بنەچەوە شتێک بە خراپی هات دوایە گەشێر خراپە بێ بەڕوەڵا کاریگەریەکی هەیە و وەکو لە پرۆسەکانی تری هەڵبژاردن لە ساڵەکانی پێشترە مەسەلەن پەرلەمانتارەکان مەسەلەن وعدیانایە بە خەڵک فلان شتان بۆکەین و فلان شتەکەین و ئەم کێشەکان چارەسەرەکەین کەچی مووچە باشە بێت و وەزی خەڵک باشە بێت و بەڵام دوایەکەی وانە بوو
کمالی دادگری بریای داونش در پارلمانی کی ساخته و تاچن ام بریار به ایجابی زنی. ولی اگر شتیشوان انجام داده ورشی کی زور باشه چونکه وکو آماده پیا کرد پارلمان کانیتر هلبج لاین کانیتر وعدهش آنها و بلند دعای کی وادر نشو. من کناعت موعه هلبج آدن نگ لکود سنال به مولات هلبج آدن باشه. هلبج آدن اتوانی تو مستقبلی خود یاری کی. اگر حرف جردن نبی معنای و شهر یک نبید ولات یک نبید او تی ساخت کاری کراو بتاکید ل بعض کانال جمع لیان ساخت کاری کراو بلام تاکیدش با اکریت بلام بور رژیج نیا که باز اکری جناب پیت وای اگر پارلمانتاری با ساخت ایپشی تا پارلمان تو آنی او دور راستی خوی بگیره قصر کوتو نبی نگ راستی خوی بگیره حرف خوی ل اساسی خوی قصر کوتو نبی چون هیچ تیغ ل دنیا با ساخت نبید نگنجد مسئله ساخت کاریو دستی وردن لپروسی البجارنا خلق به هیوا کاله وی بجداری بکاله البجارن. بتأکید به هیوا دکه. کتو ساخت کرده کتو ای متمند نما ای به هیوا نبی. بتأکید به هیوا عبید. کمکی دادگری اوتی ساخت کاری کرده او نشما پارلمان. امبریارو پیشونه. ما عرضه به باشتره. نشه منی جالب نشه باشتره. که تو چی تشویقی با ساخت دوست ببین نشی باشتره. هیچ تک با ساخت سر نگیری. با تأکید. پیتوای ام ساخت کاریه هی لپارلمانی کردیان ساخت کاریه بو هر اجبه. امنه بتوان کاری اوی خلق بهی وابد لواکا بچدای لپروسی البجار نکه چکو پیوای که البجار نگوران کای دوست نکه وابد. بته اکید اگر او ساخت کاری باشه آزی کی آشکاره بکری چی گوران کاری هیچ آورانی کلی نکری گوران کاری لچی شو نکه کری لچی شو نکری. پارلمانتاری بدنی ساخته چو بیته او پارلمان بدنیا دوره کی ایجابی نبی. دل نیا بلو هیچ از انجامی کلی دست بدنی نیاری دست شد نکه هیچ تیکل لو پارلمانتار نک دست نکه هر وقت او اکمن شهادی کم با قوپی هی نبی. برای اگه کمالی دادگری پیشونه که وسط بازاری پروسی پارلمان نکرد. بلای خویانو نازم منو کو برای خویانو اشته گیتره. ای وکو حالاتی پیدوانیه ما حالوستی جدیه. لواک دژی او ساخت کاریه که کردو. لگال تمامه بته اکید ولام اگر بیته او باره لحکمتی ایراقیش پیام به هر زور بیان کرسی که میانه ایبول دست کار نکشنو. لامولا توپی تو اهل کات ساخت کاری کرا او لعنت بریای جدیبن. جدیب دنو کوتای پیام بیانند در بچداری در صلاتی هری مجنا کنم حکمتی ایراقیش مکه. خو هر دلک هر کردینو هر با کردش با. لس ساخت کاری تا چه خلق بیهی واقع هم ساخت کاری. و بیانگری آوانی ساخت کاریه کن. پی تو اهل کرا؟ نزنم. او الکترونی بود که ازانه چون کرا وای. نازن. اگر کرابی خلق بیه هوا آبید وانیه. ای طبعا اگر کرابی خوا او کسب بگری تزویر که خوا او کسب بگری قدر لخلق که. بدوایا ام ساخت کاریه آبید او کاری اوی خلق تعب کشی تو ول پروسه دنگ دانو آوا. ام حال بچردن دنگ دانه چی باش و خلقی چی باش با پروش و رشتن با دنگ دان. اگر انجام کی ساخت کاری تی اکرابی حتما خلق بی امیده بی ام برزبونه و جمعه دنگی پارتی و کیتی اصایی لیتو؟ نزنم چون بود چون که مثلا تصوری خود اصایی؟ رنگ اگر الکترونی بی و اگر نتوان ری هاگ بکری رنگ اصایی بی در جمعه دنگ در زور بود لپا جاری پیشو که جمعه دنگ در زور بود دنی حزبکان زور تر بیل جا. اگر پارلمانتاریک ساخت با ساختی بچه تا پارلمان تو این دوره کی فعال ببینی؟ ای طبعا اگر پارلمانتار یا ساناز بیه، زانا بیه، روشن بیر بیه. با ساختیش نشوبی؟ هر چون نشوبی اگر با ساخت شوبی خواه لی خبول نکه اگر زانا بیه و روشن بیر بیه و یا ساناز بیه ل پارلمان با استفاده لیکره. بله مگر هیچ نزنه زمان نزنه نزنه دو جمله کردی بنویسه نزنه دو رسته عربی به یک و غریب ده لکه ول پارلمان تو آن ایش کرد. ملای راستی که من خم دنکم سوتانو. البته وی اوس تو 34 سال دنگی وای
يستا 2024 34 سالا كور دنگا وایا اما ششم جاری پرلمان هیچ کراوه پرلمان چی کردو به توله چی کراوه چی ان کردو پرلمان چی کردو با کورد بابته که بشویست بگورین جنابت استا گمان بو دروز بوله وای که گورانکاری به حلب جاتن ناکری لبره وای امانه ساخته گورانکاری به حلب جاردن ناکری و پرلمانیش ناکری او ساخته اکن لبره و تزویری بابته که کنیان بو چی خو همی تزویری کرد مدا استونیا هموی تزویر او پیشوش که کراو هموی تزویر بو که هنا بو انتخابات بو دو انتخابات شو و فرقان فرقان هر سیاره بو سنوق یفران ام ایو یفران ام ابو بشر و هراب گره برده پرلمان تا دی ساخته اتوانه بشه در پرلمانی که دوری که فعال ببینه خوی ساخته بی؟ نه خیر یک دن دوری پاش رو که کی بره هیچی لپرلمان نزانه یست من بمنالین وره بب اندام پرلمان من موظفم هیچ لپرلمان نزانه پرلمان شتی خوی هی قانونی خوی هی نظامی خوی هی پاش رو پیایی پرلمانتر ابی بلانی کم 200 کلی بخون بی تو 200 تحدا کم اگر هیان بی لما پرین خون دو 200 لا پرچی لمان یکا لا پرچی خون بی تو هیچ تی بزانی هر کونا وقصا از لکن من کری فقیرم من اوم هیچ تان بو اکم مدرو دل سکاک چی کرا دی ورتم گه کومل ایداد غریب ریاری دا نچی تا پرلمان کی ساخته و چی الی لسرم بریا زور باش اگر بی اگر بی کن اگر بی کن شته چی زور باشه بو اشته کان در کی کاکا هر نشن نو حکومتی شو باشتر تو نشن نو پرلمانو تو مرګ نشن نو حکومت نشن نو حکومت معنی وای تو اشته هله وشه تو اتوان سل نو اگر بکری دنګ بدری خلق بلام خلق براسی به ام کرامت مانه به کرامت خلق ای به بسوین جزار دنګ یا کاک چلو یو ګور به بسوین جزار او درامه چی ګوري حکومت به بسوین جزار کرامت نه ماو برم تو بس لکوتای دا بو من روم بیا وکا حولاتیان و چین و توشکان با جدی و بو پری توانه انوا پشگیری لا بریارقی کومالی دادگری دکن لکوتای دا بو من روم بیا وکا حولاتیان و تواوی چین و توشکان با جدی پال پشتی بریارقی کومالی دادگری دکن که بریاری داوا بجداری لپرلمانی ساخته دا نکا تواویان داوان لسقیدیاتی کومال دکن که لبریارقیان بردوان بنو به هیچ شیوه و هیچ فشاریک بریارکیان پاشکش پی نکن لروی اوی که آیا تا چند پرلمان به پرلمان تاری ساخته لواز دوی همویان کوک بونه سر اوی که کسی که بدن که شرعی نشو بیت او شونه او بدنیایی و تنیا داکوکی لبریارکان و برجواندیکان او حزبی دکا که ساخته کاری بو کردوا نک او حولات یعنی کدنیان پی نداوا تا برنامه به یه گیشنوی که دیکا با خدایت اندست بیرم که سپرده زنه نکرد.